مافیا، مافیەکەی ناو یوتوب. دوای ماوەیەکی زۆر لەسەر reaction ی 5 دۆلار بۆ ناو مافیەکان گەڕایەوە. ئەزانم ناشرینم کرد، بەس ئەوزانم هەندێک کەس دەڵێت جوانە. وەکو دەزانن ڕیشم زۆر بوو، ڕێشم ئاوا لێ کرد، ئیتر نازان پێتان جوانە یاخود نا. ستایلە پرچە، ئەو ستایلە پرچە و ئەو ڕیشە نازانم لێم دێ لێم نایە، ئەگەر لێم دێ پێم بڵێن. بەس مەنووسن بۆن براڕۆ کۆمیدی بووم. بینەرانی خۆشەویست، زۆربەتان ئەڵێن کە بۆ کامێرەکە دەجوڵێ، ئایا تۆ لە ناو باخیرەیت یاخود لە لای تۆ بوومەلەرزەیە یاخود کاری خێر دەکەیت؟ ئیتر با پێتان بڵێم چییە. من کامێرەکەم webcam ێکە لەسەر لاپتۆپەکەم داناوە، لاپتۆپەکەش خۆ دەزانی شاشەکەی ئاوایانی ئای جوڵێنی ئەجوڵێ، ئیتر مێزەیەکیشم لە پێشە کە کاتی خۆم ئەجوڵێنم قاچم بەر مێزەکە ئەکەوێ. تەبان قاچ قوڵم درێژە، بەڵێ من لۆق درێژم، هەندێک جای دەستم ئەجوڵێنم ئەوە ئەکەم ئەبێتە بوومە لەرزە. بەڵێ خۆشەویستان، ئەمەش زانیاری لەسەر جوڵانی کامێرا. ئەگە ویستان جوڵەکانی تری کامێراتان پێ بڵێم ئەوە لە ڤیدیۆ داهاتوو پێم بڵێن. وەکو دەزانم من 5 دلار ئیهمال کردووە، بەڵێ بەڵێ زۆریش، یان بەزدی وای لات جگەری باڵکەی لەزام لەقتێتان بینیسە بڵێن جگەرە کێشەمە، بەس نا من جگەرە ناکێشم، ئەو جگەرەیە لامە باشە. پێشتر دانێکم کڕی بوو کاتێک نەخۆش کەوتم، لوت و گوێم قەپات بوو، ئیتر جگەرێک ئەکێشم یەکدانە یاخود دووکەڵەکەیم بۆ بێت کەسێکی تر بیکێشێ چاکە بووم. ئیتر من وام نازانم تر چەند کەسی تر وایە، پیرێژنەکانی قەدیمیش وایان گوتووە. ئیتر ئەو جگەرێکیش ماوە جارجارە پۆز بێ لێدەم، هەرسمەکە بگرم ئەوها با بمێنێتەوە، با بڵێن مەبە جگەرە کێشێ لێ بێ کێشان کۆخیم پێی من جگەرە نەوت واز بێنە تێگەن من جگەرە نەوت. ئەو گەنجە سپۆرتە، ئەو هەناسە خۆشە، ئەزام دەم پلیش نەشتووە، بەس گوناح جگەری بۆ بکێشی گوناح بەخۆ. باوەکارێکتان پێ بڵێن کە من بۆ reaction ی 5 دلارم ڕاگرت بوو. یەکەم هۆکار ئەوەیە کە من حەز دەکەم active ی بەرز نەکەمەوە جارێ تاکۆ گاتە سەری ساڵ 12 مانگانی مانج 12 پێشەوەی تەوا بێ بگاتە 66000 member، بەڵێ تاوەکو منیش بڵێم ئێلۆمەناتی کۆنف تو ئێلۆمەناتی نیە ئەستەغفیراللە ئێلۆمەنات و confirmed. بەڵێ بۆ ڤیدیۆ ئەمڕۆ ئەوەیە کە reaction بۆ ئەو پۆستان دەکەین کە لەسەر Among Us کراوە. من زۆر زۆر درێنگ یاری ئەچێتە دڵمەوە، باشە کە یاریێکیش بکەم ئیتروازی لێ نایەنم، زۆی زەحاتم پێوەی دەگرم بەجدی وە زۆریش باش دەم تێیدا، تەنها PUBG نەبێ هەر noob م تێیدا. PUBG م سڕیوەتەوە بەجدی لە season هەفتەوە نیکەم. دووەم هۆکاریش ئەوەیە کە بیرم چوو. بەڵێ بەڕێزان پێشوازێکی ئەل 5 دلار بکەن. بەڵێ نازان چەند member ئێستا بزانم 59000 60000 لە بینەیە. دوای دەستکردن بە یاری Among Us ئەگەری چوونە جەهەنەم. فێرە درۆ نەبی فێرە درۆت دەکاتن. ئەمە چییە؟ وڵاتە چێگرتو هەموو یەکترمان خۆش بێ. ئەوە پەیامی منە، ناتەوێ پەیامی ئەتوانی تۆزێک گوێ بگری بابا؟ ئێ کوڕی. ئێ کوڕی من بژی سەد forever با پۆستی تری سادانێ گوناحە. سڵاو لەو سەوتە، ئەی بژی دەنگی خۆش دیار بوو. ئادەی بۆ درێنگ پێکەنیم ئەزام چیە چی لە مێشکتە، من وەکو ئەو شتە نیم ئاگادار بم. ئادەی ئەو Among Us ئەدەی بزان چێڵێ چۆن زانیت ئەم ژنە ماسۆنی؟ ئەدەی America is great because America is good. ناخۆ هەموو کارێکی چاک باش. وا زانی وەکو چی وایە؟ ئیمامی عەلی هەر ئیمامی عەلیە، ئیمامی عەلی هەر ئیمامی عەلیە، هەر ئیمامی عەلیش بووە، هەر ئیمامی عەلیش ئەبێت. بەڵێ مام جەلال هەر مام جەلالە. ئەو ژنە ماسۆنیە تەواو بژی، بەس من کەڕ بووم لێرە. برا خستمە ڕەگە ترکەی کە گوێی کڕ کردم. کوا مەنگەز ئەمەگەز کوا مەنگەز بەحسە هاتمەتە ڕیاش بۆ مەنگەز کەم پۆستانە بینەوە ئۆکەی جوان. شاسوار سڵاو خەڵک زۆڵی کۆمێنت حەیای برد کوشتی سڕی کرد باوکی کۆمێنت. تۆ بەس دی وازۆ کۆمێنتە بێنە ینی کۆمێنتێکم بۆ ئەوە کرد بۆ بانە کرد سێکە چەند کۆمێنتی بۆ نووسی بۆ هاتووە چەند لایکی بۆ هاتووە ها 1000 ئەو چۆن لایکی خۆم لەداوا لایکە بەنووسیمە confirmed من زۆڵی کۆمێنتم باشە قسەم بۆ کرد. بەس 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 پێش ڕۆی ڕێگە ئاشناکە تەواوکەم من لە ڤیدیۆ پێشوو بەس ئەوم بیر ئەو لەقتێن بیر با بەسە بە باسی کەم هەر دەبێ باسی کەم کێ ئەوم باس کرد با بچینەوە سەر وەزع جدیەکەی خۆمان سێکە ئەمە وتم ئەو بەشەرەکەی ئەوە زەویەکەی ئەمە سیمبولی خۆشەویستی و خێزان و شتانێ زەوی ئەپارێزێ ئەمەش دەستی شەیتانە بەهێزی مارەکان شەیتان و دەوریان دراوە دەچن ئەو خۆشەویستی و ئەو خێز پەیوەندی خێزانی لا دەدەن بەڵام مجەفەکەم ئاماژە پێنەدا مجەفەکەم چییە؟ تۆسێ قسەمان بۆ بێتەوە بۆسە ئۆکەی ئەو لێرە ئەو مجەفە ئەیبینن ڕەنجی زەردە بەڵێ کە ڕەنجی زەردە واتە ڕەنجی زەرد یعنی چی؟ ڕەنگی چ مادەیەکە زەرد؟ زێڕ بەڵێ زێر بە ئینگلیزی یعنی چی؟ Gold. باشە gold چ پەیوەندی بە توانەوەی قاوە هەیە؟ پرۆژێک هەیە بە ناوی Golden Billion واتە ملیارە زێڕینەکە. مەبەستیان چییە؟ لێرە ئەوەکو بیل گەیتس باس دەکە و لێرە مشروع المليار الذهبي باشە پرۆژەی یەک ملیاری زێڕینی دنیا خرابوون لن يتوقفوا حتى يقتلوا 6 مليار شخص. سێکە کەمکردنەوەی ڕێژەی دانیشتوان واتە دەیانەوێت 6 ملیار کەس لەناو ببن تەنها یەک ملیاری بێنەوە ئەو یەک ملیارش پێ بڵێن Golden Billion واتە ملیارە زێڕینەکە. وەکو لە ڤیدیۆکە دیارە شەیتانەکان بە پرۆژەی یەک ملیار gold دەکا ئایانەیە مرۆڤ لەناو بن. ئەی کوا ئەرێ بزیتی کوا پۆستی ئەمە پۆستی مۆنگەس یاڵا باوەڕێ. سڵاو پرسیارێکم هەبوو ئێوە پەیوەندەکانی ئێمە تۆمارەکەن؟ سڵاو بەڵێ ئێمە پەیوەندەکان تۆمارەکەین. باشە کەمێک پێش ئێستا دایکم پەیوەندی پێوە کردم وتی بای هەزا هێلکە بێنە و یەک کیلۆ تەماتە و کیلۆیە پەتاتە بێنە داوای شتێکی تری کرد بیرم چوو نەماوە ئەوە چی بوو؟ نیو کیلۆ پیاز بوو. تاوا دەست خۆش. دەست خۆش بژی کۆڕەک. بیرم چوو بۆ ئیماسۆنیەکان سات دانەنی ئەو کابرادان خۆشش. ئۆ مای گاد هاتۆ پۆست ئەمۆنگەس یاڵا چاتی زیندوەکان ئێستا چاتی زیندوەکان سۆر ئیمپۆستەرە بینیم لە ستۆرەیج مۆری کوشت بە قورآن هەو نیمە چاتی مردوەکان شینەکە imposter ە وایە بەڵێ. هەبەزتی ئەوەی imposter ە دایمە شکە خاتە سەر ئەوی تر و ئەوی تر ئەوی تر ئەیانەوە ینی دەوێ خۆی لە شتەکە دەرباسە کە بڵێ من بکوژەکە نیم کەسی تر بکاتە بکوش ئەوە تر خۆی وایە بەداخۆ چەند جار من خۆمام کردەوە واشم بەسەراتە بەداخۆ سوور دشن زەردەکە بوو. ناڵێم فێر درۆتەکە ئەو یاریە فێر درۆتەکە بۆیە ئەو یارەش ماسۆنیە چونکە درۆ دژمنی خدایە شەیتانەکان حەزیان لە دوژمنە بۆیە ئەم یاریەش ماسۆنیە. کێ من دڵنیام سپێکە هەوە نا هاوڕێیان سوورەکە هەوە چونکە کاتێ ویستم بیکوژم بەناو دیوارەکانە ڕای کرد. باشە کەواتە هەمووتان vote لە سوور بدەن ئەو هاکەرەکەیە. من یەک بخۆم کە وازم لە PUBG هێنا لەبەر ئەو هاکەر و cheater انە بوون کاتن لایە چونکە یاری ئەگەر هاکی تێبکەی cheat ی تێبکەی ناخۆشە چێژی لێ نابینی نازانم چ چێژێک دەبینی کە تۆ hack بەکاربێنی لە ناو یاریەک کە ئەوانی تر hack نییە بۆ تێ خۆ جیاواز دەرخی غەڵەتە بەڕای من بەڵێ مەبەست جدی ئەڵێ وستم بیکوژم کەس اهتمام بە بکوژ نادە چی هاکەر دەریکەن بەداخەوە سات forever پۆستێک لەسەر Among Us کرا شێوەی من کە هیچ تێناگەم و پێ دەکەنم بەداخۆ بەداخۆ ئەنێ لە هەندێکتان لەو ڤیدیۆش تێنەگەن بەس ئەوەی تێگەش بار تێبگە چونکە گە تێبگەی لە کۆتاییدا هەر تێدەگەی بەڵێ ساق پاس پارەی نەفەرێ نەدراوە Crewmate. There is one imposter among us. لە شوێنی ساق پاس بم تووشی جەڵتا بووم چکە کاکە نەفەری وا هەیە یە سەرەکەوێ لە پاسەکە تاکو ئەو شوێنەشی ئەبا دێتە خوارەوەش پارە نادا. دوای پێشی ئەڵێ پارەدا دەرێ پارەمدا سوێندیشی بۆ خە دەڵێ بە قورآن پارەمدا ئەخە چی لەگەڵ ئەوەکەی هەنی نازانم خۆ ئەگەر قسەی پێ بڵێ خۆی پارەکە نادا دەرێدام دواترش ئەڵێ ئەگەر مەبەست پارێم پارەی هەموو نەفەرەکان بۆ دەدەم بەڵام پارەی خۆم داوە واش ئەڵێ پۆز لێدا بەڵام پارەی خۆشی نەداوە. کاتێ زۆمبیەکان لە جیهان بڵاو بنەوە عاشقانی فلیم تەرا خەڵکی ئاسایی ڕادەکات مناڵەکان player ی مایکر لای بەخۆت بەخۆت ئەزام لە هاانێ سەتان تێنەگەن سیکە کاتی زۆمبی زیان بڵاوێت خەڵکی ئاسای ڕادەکات تەمانە ترسێ ئەوانەی عاشقی عاشقانی فلیمن خۆیان دەکەنە super hero یەکسەرانی دەست دەکەن بە چەکڵگرتن و شت یانی ئێمە جیان ڕزگار دەکەین مناڵەکانیش وازانن ئەو یاریە Plant زۆمبیە شتێکی وای ئەو یاریە لە مۆبایل هەبوو. player ی ماینکرافتیش سیەکە ئەخەوێ. چکە کاتێ لەناو ماینکرافت زۆمبی بۆت بێ بڕۆ لە شوێنەکە بخەوە ئێستا ڕۆژ دادێتەوە و زۆمبیەکان دەمرن. ئەفسانەیەتی بەس لە خۆ جوانە ماینکرافت بەجدی گوێ بگرە کوڕم کاتێکی زۆرم نەماوە بەڵام فەرقی نێوان بە ساقە و بە قوربان ئەوەیە کە تا بوو بە شوکولاتە. Like oh shit like م کرد. ئەبەزدی بەو like ە کەسێکم بیراتەوە لێرە دەمە پێ بڵێمانی زۆر زۆر پێ ناخۆشە کە کەناڵەکەی سوتا کوڕێ بوو YouTuber بۆ ناوی هۆگر هەولێری ئەوە کە reaction بۆ 5 دلار دەکرد like ی پۆستەکانی کرد. من هەوڵمدا بۆی بێنمەوە بە جدی بەڵام کە قسەم لەگەل شەریکە کرد وتی نایەتەوە ئەوە بە تەواوەتی نەماوە. بۆیە ئەوەندەی من لە دەستم بوو حەزم کرد ئەو کەناڵە بمێنێت بەس بەداخەوە. هیوادارم بگەڕێیتەوە بەردەوام بیت. وێنەی سەر live ەکە لەناو live ەکە. نازم سەی فەیسبوک ناکەم زۆر بەڵام ئەوەی یوتوب بینیمە live ەکە قات و ڕیباتێ جوان شتێکی زەخمە ناو live ەکە فاین علاگێ. The fuck کۆلێژی وەرزشی ئەم ساڵ ئادەی. ثاني تحت مع بعض اثنين ثلاث أربعة ثاني مد ثاني تحت مع بعض. چۆنێتی کڕینی لامبەرجینی تەنیا ئەفسانەکان تێدەگەن. کتمی on the table کتمی on the table من ناخۆم برنج و بڵ ئەکە تۆ حەزە لە مریشکە هەستە خۆت قورمیشکە ئەکە تۆ حەزە لە خورمایە. چێ تێگەیشتووە بزانام ئەوی تێگەیشتووە چەند کەسە لایکی کردووە دێ 500 جوانە بەس سادێ دانێم بەداخەوە زێک دانەوێکم نییە نەگەیشتە دە دەقە ئەلا هەندێک ئەوان ئەوانەی کە لایکیان کردو تێدەگەن. ئەو بوو کە ئەمەویست بڵێم ڤیدیۆکە گەیشتە دە دەقە ئەوە لامبۆرجینی دەکڕم. ئەزانین بۆ وامەوت ڤیدیۆکە ئەگەر بگاتە دە دەقە ئەوە ڕیکلامی زیاتر لە ناو ڤیدیۆکان دادەنێ کە ڕیکلامی زیاتر دانا پارەکە زیاتر دەبێت و وە نزیکە کەویتەوە لە لامبۆرجینی. بەڵام ئێستا یاساکان گۆڕاوە ئێستا بۆ تاش دەقە بەڵێ ئەگەر ڤیدیۆکەم گەیشتاش دەقە دۆزە کە لەناو ڤیدیۆکان شتێک هەم بە کۆمیدی ئەڵێم باسێکم بڵاوەکەمەوە شتێکی تێدا ئەویش ئەوە بوو کە دەمیز YouTuber ەکان بزانن کە ئەگەر ڤیدیۆیەکی دە دەقە بکی باشترە لەوەی بکی بە نۆ دەقە. مەبەستم ئەوە بوو کە پێیان بڵێم هەرەوەندە وەی تر کردیشان ئەزانم تێناگەم ینی هەستەکەم لەناو گروپ سات زۆر کەم بۆتەوە ینی لە ناو نەچووە بەڵام زۆر زۆر کەم بۆتەوە. وە شتێکی تر ئەوەیە کە دەبینم ئێوە بە VPN ینی کەم سەری ڤیدیۆکان دەکەن بەجدی من زۆر لە ناو ڤیدیۆ شت و یان پۆست شت داواتان لێ ناکەم بەڵام هەبەتی زۆ زۆر کەم سەیرەکەن ئەگەر ئێوە هەوڵدەن بە VPN سەیری ڤیدیۆکانم بکەن یان ڤیدیۆ کۆنەکانی سیرکەن یا نامە ئەنێرە ڤیدیۆ کۆنەکان ئەگە سەیریکەن ئەوە من دەتوانم پارێکی باش کۆکەمەوە کە پارێکی باشم کردو ئەو کات دەتوانم شتێکی شتی نوێتر بکەم بۆ پارێ من پارەکە بخۆم هەڵناگرم چی لۆ پارەیە بکەم؟ هەموومان ئەچینەوە قەبر. من چی لۆ پارەیە بکەم؟ ئەچم پڕۆژەیەکی نوێ دروست دەکەم کە سوودی هەبێ یاخود ئەچم خێرێکی پێ ئەکەم. هەرەوە نییە بتمانی چی لێ بکەم بەدی بەجدی. تۆ هەر چەند چرکێکی سێ ڕێکلامەکان بکەیەوە خێرت بۆ دەنووسرێت چونکە تۆ بەشێک دەبیت لەو خێرە. بەڵێ. بۆ بەم شێوە کۆتایی ڤیدیۆکە هیوادارم ڤیدیۆکەتان بەدڵ بێتن. با تۆ زەمانکە بێنمە پێشەوە. ئەگەر ڤیدیۆکە بەدڵ بوو ئا لایکی ڤیدیۆکە بکە، ئەگەر بەدڵیش نەبوو. ئابڕۆ دەرەوە سەیری مەکە منانی خۆ ڤیدیۆ بە زۆری نییە کە سەیریەکەی سەیری ناگەیانی تاوەکو ئێستا join ی گروپی پێنج دۆلار نەکردەوە ئەوە join کە با بگەین بە 66000 member بەڵێ. و ئەوەی لە گروپی 5 دۆلاریش ئەوە لایکی ڤیدیۆکە بکە بزانم چەند کەس لە گروپی 5 دۆلارە و شتێکی تریش حەز دەکەن من بە پێوە دەست پێکەم و ڤیدیۆ بکەم. ئەگەر حەز دەکەن ئەو پێم بڵێنەوە. ئەوە دەست دەکەمەوە بە ڤیدیۆکردن بە پێوە. خۆتان لەگەڵ و هەرشادن. مافیا بێ وا بێ هەموو ئیشێکی باش چاکە بۆیە جگەرە نەکێشانیش چاکە.